موسیقا و نخوشی جگرتن لە موسیقا ئەم سودانی هەیە بۆ تەندروستی مرۆڤ. جێگەی دەرمانی دڵڕاوشێ دەگرێتەوە پێش بنچکردنی نەخۆش بۆ نەشتەرگەری. دەبێتە مایی دڵخۆشی مرۆڤ لە ژیانی ڕۆژانەیدا. خەمۆکی و دڵڕاوشێ لە توژبووانی شێرپەنجەدا کەم دەکاتەوە. هەندەرێکی باشە بۆ ئەنجامدانی وەرزش بەتایبەت بۆ ئەو کەسانی تاقەتی وەرزشکردنیان نییە. یادگەی مرۆڤ بەهێز دەکات و هیچی بیر ناچێتەوە. بۆ منداڵانی توژبوو بە ئۆتیزم، مۆسیقا کاردانەوەی کۆمەڵایەتی و ئارەزووی تێکەڵاوبوونیان بەهێزترەکات. بۆ توژبووانی نەخۆشی زەهایمەر گوێگرتن لە مۆسیقا ڕەفتار و کاردانەوەی سۆزداریان بەهێزتر دەکات. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت، بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دواڕۆژ بکەن.